في غماري خواص صلى الله عليه وسلم كاتيا كوتاري اخفينت لسرك وتردار يقبو اتشو سر او كوتردارو هين جاوتاري اخفين بو مسلمانا دواي اي كواج ماري مسلمانا كان زياد بون طرح عن كرب رسول الله صلى الله عليه وسلم اي في غمر خوا بو محرابي كي برسر بو دروس ناكين هم صوتو باشتر الراهم يمش ادبينين اي سجماري مسلمانا كان زور بون اي رسول الله دوئ او کواب او یاندروس کرد پیغمبر خو او جمعہ او کوتر داري جي الله تشو سر محرابه طازه کي افرميت تواوي او جمعہ او کوتر دارا اگريا نال نالي اكل وك منال چون انالنه اگري بوداي کي او او کوتر دارا لو جمعہ اگريا بو پیغمبري خوا صلي رسول الله لا جمعہ کدا بزيله خطبه کي دا بزي اخوارو لم محراب مباركي چو باوەشی کرد بە کۆتەرەدارەکە لە ناڵەکەوت وتیان ئەی پ پێغممەریخوە، ئەوە بوو ئاوانر کە و ناڵەی لێوە هاات فەرمیوی ئەوە من ئەم جمع ئەوم جێڵاوە لە دووری من کە چووومتە ئۆلا جێمێڵاو بۆە ئاواگری. تەنانەت نەارەکانی پیغممەریش تەنانەت جوولەکەکان تەنانەت کافرەکانیش پغممەیان خۆش ئەویست. بەڵام تەنها ئەوە بوو کەەوە لەگەڵ برنامەکەیان نەبوون. مایکل هارد کابراای نووسەرێکی جوولەکەیە، ماوەی 2010 ساڵ خەریکی کتێبێک بوو ئەچوو وڵاتان ئەگەڕا دەوڵەتەکان ئەگەڕا بزانێ مێژوەکەی ئەخوێندنەوە بۆی بزانێکەوە سوارچاکی مێژووی ئەو دەوڵەتەکە کێە لە ناو کتێبەکەی تۆماری ئەکرد.١ کەسییکۆ کردەوە ١ کەسی مهمیم لە هەموو جیهنا لە ماوە ئەو ٢ ساڵە. کتێبێکی دانا کتێبەکەی ناونە بەناوی، الخالدون المئة صد بيا ونمرك دواء أو كوا عرضي كتاب ام أكل ناو خوشي كيا برسياري ليكن كان ألين كي لنا أو صدع اللحم مهم ترى الله محمد في غمار الإسلام لا هرها مكسي بو الله لبروي حتى كو إيساش خلق خل خوي في داي أو في غمار أكا حتى كو إيش أو مهمة خلق كرشون برنامج كي أكيد حتى كو إيساش خلق باوەڕ بۆو پیاغەمە ئەهێنێت ڕۆژ بەڕۆژ شوێنکەوتانی لە زیادبوو نایە بۆە ئەممە کابرایەکی جوولەکەیە ئاوهها ئەحتیمام و پیغەمەەکەمانەدا ئەزانانی ئەوەندە مهمیمە بۆیە ئێمەش ئەبێ ئە احتیمان بۆ پیاغەمەرەربین و خۆشمان بویێتهجارسەڵات و سەسلام لەسەر ئەو پیغممەرە بێ سە لەلهم عليه ووسلم.